بە ناوی خوای بەخشەندە و میهرەبان. بەڕێزان ئەم کاتەتان باش. کاتەکە کەمە و ئەبێ زوو دەست پێ بکەم چون بابەتەکە زۆرە. تۆڕە کۆمەڵایەتیەکان بەشێکن لە دنیای ئینترنت یا دنیای مەجازی و دنیای مەجازی بەشێکە کە ئەمڕۆ شان بەشان ئەوەڵ وەکو بەشێکی زۆر بچووکی جیهانی واقعی دواتر پەرەی سەند و ئیسا شان بەشانی جیهانی واقعی دنیای تاکی کردەسە دوو دنیا. هەر تاکێک لە دوو دنیا ئەژی، یەکێک دنیای ڕاستەقینەی ئەمڕۆ کە خواردن و خەوتن و هەڵاژیان و ئیسراحەت و سەفەر و هەموو چتەکانی بە میلیمتر و بە سانیە ڕاستەقینەس و ئەگەر تۆزێکی نەکەی کارەکە ناگاتە جێ. یەکێکیشی دنیای مەجازیە کە لە دنیای مەجازیا مەکان مانای نیە. تۆ ئیستا وای لەم قاعە، وەلێ ئەگەر لە هەندەکەتا تماشا بکەی ئەتوانی ئێستا لە ئوروپاوی لە هەر کوێی تراوی دڵی پێوێ. زەمان بۆ ئێمە هەر ئەم کاتەیە، زەمانێکی تر نیە، بەڵام لە تۆڕە کۆمەڵایەتیەکانا لە گشت زەمانێکا و لە فەرا زەمانا ئەتوانین قسە بکەین. لە تۆڕە کۆمەڵایەتیەکانا هەرزانی. ئێستا بە تلفون قسە بکە گرانە بەڵام بە تۆڕە کۆمەڵایەتیەکان هەرزانە. هەرزانی، ئاسانی، فراوانی کارێکی کردگە جەزابە، دڵکێشە، ئینسان حەزەکا زیاتر لە دنیای واقعی لەو دنیا ئاوێتە. لەوێنە بەرابەری تۆ تەکی سەرۆک کۆمارێکە، تەکی پسپۆڕێکە، تەکی دادوەرێکە، گومناوی تۆ کە نیەیتە دیار و هەرچێکت دڵ پێوێ و هەر چۆنێک مەیلو بێ ئەنووسی و کەس نازانێ تۆی، قسەکە هەر هی خۆتە یا قسەی کەسی ترە ئەینێیتە ملی خۆت ئیجازەو پێدا هەست بە گەورەیەکی زۆر زۆر بکەیت کە بتوانیت تەکی گشت کەسێکا دەمەتەقە بکەیت و هێرش بکەیتە سەری گشت کەسێک بە هەر شێوەیەک دڵی پێوێت. ئەوەیە کە لە کوردەواری خۆمانا لە پەندی پێشینانا ئێژن بچمە شارێک کەس نەمناسێ خۆم هەڵکێشم پڕ بە کراسێ. ئینسان حەزێ کرد بچواتە جێگەیەک نەیناسن تا هەرچێکی دڵا پێوە بێژێتی، بێژێ خاوەنی فڵانم، بێژێ دەسەڵاتم وایە، بێژێ قودرەتم وابوو وام ئەکرد. ئێژن وەکوو شۆخی مەلا ناسرەدین جارێکیان گەرەکی و لە مەلای مەزبوورە گەرەکی و لە ئاوێکەوە بپەڕێتۆ نەیتوانی و کەوتە ئاوەکە وتی ئای بۆ دەورەی جوانیم. ئەملاولای خۆی کرد و کەس نەوتی قسەی خۆمانوێ دەورەی جوانیش هەر هیچ نەوی، یانی ئەوەختەیش نەتەتوانی لە دنیای مەجازیا وەختێ قسەکەیژی ئای بۆ دنیای مەجازی تا هەر کێم دڵ هاپیەوە هێرش بکەمە سەری ئەگەر ئەکاونتەکەو بناسن فەورەن ئەڕۆی ئەکاونتەکەوە گۆڕی تا ئەگەر دڵ هاپیەوە هێرش بکەیتە سەری باش هێرش بکەیتە سەری چون ناسراوی نایەڵێ بە گەزی خۆ گەزی کەی. دنیای مەجازی دنیای نەناسراویە، دنیای ئازادیە، دنیای ئیستقلالە، دنیای گومناویە کە ناتدۆزنۆ ناتناسن و دنیای هویەتە تەقەلوبیەکانە یانی identity یەکی تەقەلوبی بۆ خۆت دروستەکەی جەعلیە هەر چۆنێ دڵو پێوێ بەپێی ئەو identity یە تێی عەمەڵەکەی پیاوی خۆتەکەیتە ژن ژنی خۆتەکەیتە پیاو کچی خۆتەکەیتە کوڕ تەمەنت هەیە خۆتەکەیتە گەنج بە هەر شێوەیە دڵو پێوێ لەوێ خۆتە نوێنی و ئیتر ئەو چتانەی کە حەزی لێکەی ئەیکەی. عەرزم کردن ئازادی، ئاسانی، هەرزانی، بەرفراوانی، دڵکێشی، تەنەوعی، کارێکی کردە ئێمە بتوانین بێینە پێشەوە و ئامارەکان نیشان ئەدەن کەسێک ئەچواتە ناوی دنیای مەجازی کاتی ئاوا سەرفەکا 17 دەقە هەر نازانێ چیەکا 17 دەقە خۆی نازانێ بۆ کوێیەوەن چی ئەیوات کێ ئەیبات چۆن تێرنیوە چی لێکەن وەکو شوان خەڵەتێنە پەلەورێک و لە کوردەواریا ئەها لەبەردەستی شوانا ئەنشتۆ ئەونە نێزیکە نشتۆ شوانەکە تەماحی تێکرد بیگرێ ئەچووە بەرۆ ئەفڕی دوو هەنگاو لەولاتر ئەنشتۆ هەمتر تەماحی تێکرد وەختێ ئەهاتە خۆیا هەزاران هەنگاو لە ڕان و پەز و مەڕ و ماڵاتی دوور کەوتۆسەوە گورگ نایە سەر ڕانەکەی 17 دەقە لانی کەم ئەمە ئیتر ئامارێکە لە دنیا گرتیانە لە 147 کیشوەری دنیا ئەو کەسەی تۆڕی کۆمەڵایەتی بەکاردێنێ 17 دەرسەدی کاتەکەی 17 لە سەدی کاتەکەی خۆی چی نازانێ چیەکە ئەیوەن یانی 17 لە سەدی ئەم تەمەن ئەسوزێنی نایشزانی بۆ ئەیسوزێنی لە ناوی chat room ەکانا تەکی دۆستە دژمنە نازانم کێس دەمە تەقەکەی 25 لە سەتی کاتەکەی لەویانە سەرفەکەی 28 لە سەتی لە ناوی کایە ئەلکترۆنیەکانە کە خەتەرناکترینیان لە ئێرانە دەستی پێکردو ئێمە غەرامەی زۆر کریاین لەسەری. نەهەنگی ئابی و ماسیە کەوەکە و کە وای کرد بە گەنج خۆی بسوزێنێ، خۆی بخنکێنێ، خۆی لە بان بخاتە خوارەوە، خۆی بکوژێت و زۆرێ لە گەنجە لێهاتووەکانی سەر لێشێوان. ئەوە کایە ئەلکترونیەکانن کە لەویانە پیاوە کوژی هەست بە خوێنڕێژی ناکەی، بە هەڕە پیاوە بڕی تۆ هەستی پێ ناکەی. مەسەن Clash of Clan تان بینیوە، نازانم Call of Duty تان بینیوە، ئیسا PUBG تان بینیوە، زۆرێ لە کاتی کەسەکان ئەبات و ئیتر با نێژم کاتەکان چۆنە بات فەقەت پانزە دەرسەدی ئەو کەسانەی کە ئەهلی پسپۆڕی و علم و زانستن پانزە لە سەدی کاتیان ئەچن لەویانە لێکۆڵینەوە و توێژینەوە و بەحس و فێربوون و زانین و بەڵاوکردنەوەکەن. تۆڕە کۆمەڵایەتیەکان لەبەر ئەوە کات کەمە تیایانا جێگەی خوێنەواری و علم و زانست نیەن بەڕاستی. لەبەرئەوە علم و زانست ئەبێ لە کتێو و زانکۆ و لای مامۆستا فێری بوویت و ئەبێ قووڵ تیایا بچیتە خوار. یەکێ لە تایبەتمەندیەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان هەر قووڵ نیەن. هەر هانە ئەم بانەوە و وەکو توێکڵێکن بەسەر شتێکا کێشیاون. بۆیە کانە ئینسانەکانیش لەوێا زۆرینەیان ئینسانی قووڵ نیەن، ئینسانێکن دێرێک ئەتوانن بخوێننەوە. لە دێرێکیشا بەڵگەهێنانەوە و قسەی عالمانە کردن زۆر زەحمەتە، مەگەر لە پسپۆڕە زۆر گەورەکان وشەیەکی جوانیان وتوێ، ڕەستەیەکی جوانیان وتێ و تۆ جێبەجێی کەی. ڕەستەی ئینسانی کەمزان ناتوانێ لە یەک ڕەستە عیلمێکی زۆر بنوێنێ. بۆیە یێژن پەندی پێشینان ئەقڵی هەمووانە و زوانی یەک نەفەر. پەندی پێشینان ئەقڵی هەمووی بەشەرە، تەجروبە و ئازموونی بەشەرێ ئەوێتە دێرێک. ئێمە نەگەیشتینەسە ئەو ئاستە بە دێرێک ئەزموونی بەشەر بنوێنین، هەرچەند تۆڕە کۆمەڵایەتیەکان تۆ هەر ئەتوانی پاراگرافێکی تیا بنووسی، لە پاراگرافێکا زیاتر لە عەقڵ حەماس هەیە، لە حەماسا کەسێکە خۆی بە یەکسان ئەزانێ ئەتوانێ هێرش بکاتە سەری کەسی بەرانبەر. درۆ نیە لە تۆڕە کۆمەڵایەتیەکانا ئەرزشەکان. گرایشەکان، باوەڕەکان وەکو دنیای ڕاستی نییەن. لە دنیای ڕاستیا مامۆستایەکی زانکۆ هەمووی تەلەبەکان ڕێزی لێگرن، بەڵام لە تۆڕە کۆمەڵایەتیەکانا هەر ئەو مامۆستا account ێکی هەیە پەنج نەفەر follower ی هەیە، بەڵام هەر یەکێ لە تەلەبەکانی خۆی ڕووت بکاتەوە بە ملیۆن تەرەفداری هەیە. دیارە ئەرزشەکان لەوێ شتێکی ترن، وەکو ئەرزشگای ئەرزشی کۆمەڵایەتی نییەن. ئەوەی کە خۆی ڕووتەکاتەوە ئەگەر ئەو شەوە لایە لە سەری بتاشێ ڕەنگە لایە لە کۆمەڵگا بەیانی سەری بتاشێ. نابێ ئێمە دگان نەنەی بەمە کە کەسانێکە هانە تۆڕە کۆمەڵایەتیەکانا بڵێ جیهانەکەیان درۆینە و مەجازیە بەڵام کاریگەریان لەسەر جیهانی ڕاستەقینە هەیە. ئەوانە ئەتوانن بە توڕەییەک بە حەماسێک بە کارێک دنیا بجوڵێنن. زۆرمان بینی لە ئینقلابەکان لە دنیا کردیان یا لە شەڕ و دەمەتەقەکانی کۆمەڵایەتی بە حەماسی کەسێک ڕەنگە لە زانست و لە هەست و لە ئەقڵانیەتا هێشتا نەگەیوێتە ئاستی تەلەبەیەکی زانکۆ بەڵام توانیوێتی حکوومەتێک بکێشێتە چالش و چون مردم بە حەماس و ئەچنە پشتی قسەکانی ئەو. بۆیە کانە ئەبێ کێشمانەیەک بکەین لە بەرابەری ئەم چتەوە نەوا تۆ لەویانە توش بوویت. توشبووی زۆرمان هەیە ئێمە لە عالەمی دەروونناسیا هەر لە توشبوونە ئاسانەکانەوە لەوەی کە کەسێک لە ڕووی جنسیوە ئازار دریابێت. account ەکەیان دزیبێت، چوونە حەریمی خسوسی، وێنەیان بەڵاو کردوێتەوە، بوختانیان بۆ کردوێت، تا ئەوەی کە بچواتە سەرۆ لەویانەوە فەریبیان داوێت، مامەڵەیان تەکا کردوێ و پارەی زۆریان لێ سەندوێت، تووشی خەسای سیاسیان کردوێ و ئیسا لە سیجنا بێت، ئەمانە تێنە لای ئێمە خۆیان باوک و دایکیان نالەباریەکی دەروونیان بۆ دروست ئەبێ کە لە کاتی 20 دەقا من ناتوانم تەمسیل و نموونە بێرم بێژم ئاوا و ئاوا و ئاوا. بەڵام ئەمانە وەختێکانە تماشایان نەکەی نێژن چی وای لێکردن نێژن نەمانزانی ئەمە جیهانی مەجازیە نەمزانی ئەوەی کە من دڵداریم تەکا کرد لەو بەرۆ کچ نەو کوڕ بوو من وەکو کچ تەکی هەڵساوم نەمزانی جوان نەو پیر بوو نەمزانی کەسێک و گەرەکی و شتێکم لێ بسێنێ و لەو دوا داوای پارەم لێ بکات نەمزانی کەسێک و گەرەکی و نهێنیەکانی ژیانی من بکەوێتە دەستی و لەبەرچاوی عالەمە هەڕەشەم لێ بکات بێژێ بەڵاویەکەم و لە تۆڕە کۆمەڵایەتیەکانا دانیشتنی ڕووبەڕوو face to face و پێکەوە نەماوە. بەڵێ تۆ چەتەکەی وا ئەزانی face to face ە، وەلێ کانە لە دنیای واقعیا من و کاک هەردی واینە لایەکا ناتوانم بێژم برا ئەوە کات ئەوە block م کردین block ناکرێ ها لە لاما لەویا block یەکەی unfollow یەکەی لەویانە بە زوانێک قسەکەی هەرگیز ئەو زوانە ڕوونیە ئالەرانا لە پشتێم تریبونا قسەی پێ بکەی لەویا بە شێوەیەکە نووسی شێوە زوانی هیچ وڵاتێک نییە نووسینێکەکەی نووسینەکە زۆر لەو چتانە کە لە ڕووی ئەدەبی وە نییە تیایە وەکو ئەدەبی نووشتار لە ڕووی ئەدەبی ئەخلاقی چۆ زۆر شتێکی تیا نییە. و ئەگەر بەوە تۆ کێشمانە بکەی ڕەنگە ژنەکە بەلاتۆ دانەنیشێت، ڕەنگە شووەکە بەلاتۆ ژیان نەکات ئیتر. یانی لە chat room ێکا پیاوێک بۆ کچێکی بەرانبەر ێژێ ئەمە دۆستی مەجازیە. دۆستی مەجازیە وەکو بێژی خۆراکی مەجازی ئایتە خۆراکی مەجازی ناخورێ، ئەمیچە دۆستی مەجازیە پەیوەندی تەکا ناگرێ، چۆن ناگرێ؟ دڵی پێیەوە ئەبەستێت. عاشقی ئەبیت. ئێمە ئیمڕۆ یەکێ لە گرفتەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان تووشبوونی ئالوودەیی تۆڕی کۆمەڵایەتیە. ئەگەر گەرەکتە بزانی تووشبووی یا نە، وای فایەکە بکوژێنەوە سێ ڕۆژ با ئینترنت نەبێ، ئەگەر قەلەق و بێتاقەت نەوی، ئەگەر تووڕە نەبی، ئەگەر تەکی کوڕ و کچ و هاوسێ و دەراوسێ و برا و خۆیشکتا شەڕ کرد، ئەوە تۆ بزانە تووشی مادەی هۆشبەر بووی، بەڵام ئەم مادەی هۆشبەرە مەجازیە، ناوی ئینترنتە. ناوی تۆڕی کۆمەڵایەتیە. لە تۆڕە کۆمەڵایەتیەکانا هەروا ئالوودەی تۆڕی کۆمەڵایەتیەوی ئالوودەی پەیوەندی گرتن و بەرادەری و دۆستایەتی چەبیت. لەو ئالوودەییا کچێک تەکی کوڕێکا ئەبنە دۆستی مەجازی. قسەگەلێک ئەکەن یەک دێری بدرێ بە شووی کچەکە یا بە شووی کوڕەکە یا بە خێزان و بنەماڵەیان ڕەنگە خوێنێ بکرێتۆ. نازانن ئەمە هەر دنیایەکە بە ئەقڵ ئیشی تیا ئەکەیت دنیاکە مەجازیە ئەقڵی تۆ ڕاستیە خەریکی ئەقڵی پێچەوانە بەکارتێری و لە ڕێگەی پێچەوانەوە ناگەیتە وەکو ئێژێ مار هەزار پێچ بداتە خۆی ئەشێ هەر وەختێ چووە کونا ڕاست بێتەوە ئەمە پێچەوانەکەیە ڕێگەکە پێچەوانەس هەزار ڕاست بی مادامێ بچێت تیا ئەشێ تۆ لار بوویتەوە. کە لار بوویتەوە ئەو ئینسانی جارەکانی تر نیەی، نە ئیحساساتی ئەوەیە، نە عاتفەی ئەوەیە، نە ئەقڵانیەتی ئەوەیە، نە ئەخلاقی ئەوەیە و تۆ بە شێوەیەکی تر ئەژیت و نازانی ئەم ژیانیچە دونیایەکی ترە کە شانبەشانی دونیای ڕاستیاتێ لەوەوبەر ئەو بچووک و دونیای ڕاستی گەورە و ئیستاتە ئەو شانبەشانی دونیای ڕاستی بوو ئەترسم لە داهاتووا وەکو یوال نوح ێژێتی لە بیۆتکنولوژیا و لە ئینسانگەلێکا لە داهاتووا ڕەنگە تکنولوژی دروستیان بکا ئەم دنیا بکەوێتە بەری دنیای ڕاستیەوە تۆ لاروی تیایا و توشی غەرامە و خەساری زۆر بوویت. لە دنیای مەجازیە ئەمڕۆ بە تایبەت لە وڵاتی هێوا فەیسبوک لە وڵاتی هێما تلگرام کەسەکان تێنە ناوی و لەویانە ئەو چتە وا لە ناخیانە ئەو چتە حەز ئەکەن بێژنی. جەنابی ئوستاد مەلکیان ێژێت جێگەێلێ کەس ئینسان خودی ڕاستەقینەی خۆیی تیا چاو پیا ئەکەوێت. زۆر وەختێ کەس ئینسان باوەڕ ناکا بازێ هەڵە بکات، بازێ ئیش بکات مەگەر دەرفەتەکەی بێتە بەر ئەوها لە کوردیا ێژن دەروێش ئەشێ لە تاڵانا بناسی ئەشێ بێتە پێش. کاتێ کە مەرگ بێتە نێزیکی و تۆ بازێ ئیشەکەی لە عومرتا باوەڕ نەکرێ ئەو کارانە بکەی. کاتێک کە تەماحی جنسی بێت، تەماحی پارە بێت، تەماحی مەقام بێت، تەماحی سروەت بێت، ڕەنگە تۆ بازێ قسە بکەی، بازێ ڕەفتار بکەی، بازێ بەخیڵی بکەی، بازێ ئێرەیی بێژی، بازێ وشە لە دەمتەوە بێتە دەر قەت نەتکردوێ لە ژیانتا. ئەمانە مەوقعیەتگەلێکن سنووریان سنوورە بەزێنن، سنووری زندەگی واقعی ڕەنگە تۆ نەزانی چۆن تیاژی، وەلێ وەختێکە ئەچیتە بەردەمی مەرگ بازێ قولەفڕێکەی، بازێ لنگکوتانەکەی ڕەنگە هەرگیز نەکردایە. لە فەزای مەجازیا کەسێ کە تێت ئەڕوانێت گوم ناوە، ئازادە، یەکسانە، بەرابەرە، follower ێکی زۆر دانشتگە، ها لە کوردیا ژن شەڕ شەڕکەر نایکا، تماشاکەرەیکا. من بینیومە دوو دانە جانەور لە دێ کەژا لە دێهاتا دوو دانە بیلا تەژوی گا شاخ شەڕیان کردێ بێوە کەس ناوبژیان بکات یەکێکیان کلکی کردێ بە ناوگەڵیەوە ئەویان وازی لێ ئاوردە دوو کەڵەشێر شەڕیان کردێ یەکێکیان کۆتا هاتێ ئەویان وازی لێ ئاوردە دوو دانە بیلا تەژوی سڵپۆتی قەپیان کرێ بە یەکا یەکتر ناکوژن یەکێکیان تەواو بوو ئەوکەیان وازی لێ تێرێ یەکیان وتی تەواو تەسلیمم وازی لێ تێرێ وەلێ لە تۆڕە کۆمەڵایەتیەکانا دوو کەس دەمە تەقەکەن دە کەس تێنە ناوی دوو سێ قسەی تیاکەن ئەڕوانی ئەبێتە شتێکی زۆر گەورە هەر وازی لێ نایەرن یانی شەڕ شەڕکەرێکە دوو کەس ئەگەر لە کەژۆ بینیوتانە دوو دانە جووتیار لەسەری ئاوی بۆیسانەکەیان ئەوێتە شەڕیان خۆ کەس نییە لەوێنە خۆ یەکتریش ناکوژن یەکێکیان دوو زلەی دا لەوەکەیانەوە کە زانی چاری ناگایژێ برا تۆ ئاوەکە بووە و تەواو ئیتر حەلە. وەلێ لە تۆڕە کۆمەڵایەتیەکانا بە هەزار و بە ملیۆن follower تێت تۆ گەرەکی چ نیە ئەم قسە بکەی.